پارێزگای دووهۆک لەوێ کارمەندانی نەخۆشخانەکان هەم ناڕزایی دەردەبڕنمانیان گرتووە. دەمەوێت ئەوەش بڵێم کە تیمی کەناڵی KNN بۆ ڕووباڵی مانگرتن و خۆپیشاندانەکە لەوێ بۆ ڕێگریان لێکراوە. لەو بارەوە زیانێری زیاتر لە مازن شنگالی پەیامنێری KNN وەردەگرین. مازن، سڵاوت دەبێت ئەگەر زانیاری زیاترمان بیت سەبارەت بە مانگرتنی کارمەندانی پزیشکی. دەم باش دیارە سپیدیا ئەڤرۆ ئەو زانیاریە دەست مەکەفتین کو لە نەخۆشخانە هیڤی کو تایبەت نەخۆشخانەکە تایبەتە بزارۆکان بەشەکی پزیشکان و پەرستاران مانگرتن ڕاگەهاندینەوە دەستگەیان ڕاگەهاندنێ ئاگادارکرینەوە کو مانگرتن هەیە لێ ئەو مانگرتناکە ئەنجام داین دناڤە بژن حەوشا ئەوەی نەخۆشخانەیدا بووکو ینی ڕێگ نەداینە وانە ئەو بێنش دەرڤە مانگرتنێ ڕابگەین کو دەستگەن ڕاگەهاندنی ڕووماڵێ بکەن هەروەها ڕێک لە کەناڵێن ڕاگەهاندنی ژیاتیە گرتن بچنە ژوور بە بەهانەی ئەوەیە کە کو دەوێت یانی ڕەزامەندیش سەرۆکاتیا یان کوش ڕێبەبەریا گشتیا ساخلەمیا دۆکێ بینن ڕێبەبەریا گشتیا ساخلەمیا دۆکێشی ئامادە نینن ڕێکێ یان کو ڕەزامەندی بدنە ئەوان کەناڵە دەرباز بن. هەروەها لە نەخۆشخانە تەنگاویا لە دۆکێ بە هەمان شێوە مانگرتن هەیە. متوێت ئاماژێ بۆ یەکێ بدەم کە چەند ئەگەر هەینەیە دوێ مانگرتن وەکە دێتە گوتن چاافکانیەکی ژناف وان پزیشکن کە مانگرتین دناواخ نەخۆشخانە هیڤیدە بۆمە ڕاگەهاندیەک و مەسەلە ئەوەکە جیاوازی ناوبەرە پزیشکێن دۆک و یەن هەولێر و سلێمانیەدا هەیە. بۆ نمونە پارەیەک وەکو ئەوت بێژن دێتە خەرچکردن بۆ وان پزیشکن کە پارە ناوەرگن نانکو مەعاشێت وان ڕبع موچەینە و ناوەرگرنجی لێ ئەو پارەیە بوانە تێ دروستی ناگەێتە. وان پزیشکێکی گوتیا پارە 300,000 تێ تەنێ 5,000 دنەمایان هەفتی و 5,000 دنەمە لە پشت من نەخۆشخانە تەنگاویە هەیە ژمارەکە زۆریا پزیشکان مانگرتن ڕاگەهاندی و نەخۆش دیماینە ژۆرێن ئەوێ نەخۆشخانەیدا نوکەت گەل من وڵاتێکت گەل من ئەسخوازم پرسیارە ئەوێژێ بکەم بەریز ئەگەر تو کەرم کە وێرێ وە بزانم یەک کە سوکاری نوی بەس ئەگەر تو بەری خۆ بدەی کامیرێ یەکش کە سوکاری نوی ناوی نەخۆشخانە تەنگاویادەیە. مەسەلە چی ئەگەر بۆ مە باس برێ عەزیز؟ مەسەلە ڤیرەنگیە دکتۆر ئاکو گوتی نەسریەکە و بهۆتی بۆ دکتۆرێت مازن نیە دۆیە یەدی ئەوێت مقیم و مزامەتەوە نادۆیە پشتینگی ئەوە سێڕژە کچۆ منیۆت خەستی ڤایۆت ئەمەلیۆتی دۆ دکتۆر نینە بچیت عیلۆ جۆی بکەن نەکە حاڵیان یە گوتی دێ دەرێخن ڕیڤیکۆ کورە ڕیڤیکۆ کورە دە ئەمەریکات و چۆی دی نینە چۆ دکتۆر دەفنینە بۆشە ئاساس سەبەبی چی ئەست بمەتا سەیە بۆ ڤیخەتی چویە ژۆر ڤەوانە بۆتە گوتی ئەگەر کورتی بۆمە بێژی نەگوتن سەبەب چیە ڤە ئەفدۆ نوشدار دەوامی ناکە نەسریۆتی بۆ دکتۆری مازن یۆتەتە دکتۆری مازن نۆدەتە مقیمی و مزامەتی وەختی مقیم و مزامەتی شونی خۆ ناکات دکتۆر وێ هەنێ لە خەستە گوتی ئەس بمە قربانی بۆ چۆ هەری بۆ ئەڤە یەک بووش نمونەیە نارام ینی وەختێکە مەعاشێ پزیشکانە دومان بگرن خەڵکژیت بێتە قوربانی لە متوێتەنێ ئاماژێ شتێکی بکەم داویە بەریا چەند ڕۆژەکان ژێندەک پزیشکان لێ پارێزگا دۆکێت بەردەم ڕێبەبەریا گشتیا ساخلەمیا دۆکێ خڕڤەبوون ئەنجامدان دژی وەیەکێکە شەددەمەکی درێژە بیانی نهاتینە دامەزراندن و خۆبەخش کارتکن ئەڤان پزیشکن کە ئەو ڕۆژی مانگرتین ڕاگەهاندینەکو ئەگەر داخوازێت وان نێنە جێبەجێکردن دێ مانگرتناوان بەرفرەتر ژیت ببە و هەلوویستێن بیانی بەرفرەتر و ڕۆنتر هەبن و بەردەوام بن مانگرتنێدا بەڵێ بەڵێ مازن شنگالی پەیامنێری KNN لە دووهۆک سوپاس بۆ زانیاریەکە.